بناوی خوای گەورە و سلاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست دانیشتنی پەرلەمانی کوردستان بەهۆی ناکۆکی پارتی وێکیەتی بۆ ماوەی 24 کاتژمێر دواخراو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کوردستانیش بایکۆتی دانیشتنەکەی کرد. ئەمشەو لە بەرنامەی ئەمڕۆ سەرەسەرەوە دەکەین هۆکاری بێڕۆڵکردنی پەرلەمان و تەداخولی پارتەدەسەڵاتدارەکان لە کاری پەرلەمانی. دۆخی پەرلەمانی تا چەند لاواز کرد و ئایندەی پەرلەمانی کوردستان لە نێوان ملمنانی حزبیەکان چی بەسەردێ؟ هەروەها لە سەرئاستی حکومەتیش بۆچی حکومەت خۆی بێدەنگ کردووە لە مەسەلەی دابەشکردنی موچەی فەرمانبەران و خۆشی بێدەنگ کردووە لە ئەنجامدانی چاکسازی ڕاستەقینە. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرانە میوانداری بەڕێز مامۆستا ئەنوەر سەنگاوی ئەندامی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامیمان کردووە. سەرەتا راپۆرتێک دەبینین، دواتر لەگەڵ میوانەکەمان دەست بە گفتوگۆکەمان دەکەین. با هۆی ناکۆکی پارتی وێکیەتیەوە کۆبوونەوەی پەرلەمانی کوردستان بۆ ماوەی 24 کاتژمێر دواخرا. باسی چێشی خەڵک بکە. بەر لە دواخستنی کۆبوونەوەکەی پەرلەمان، فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بایکۆتی دانیشتنەکەی پەرلەمانی کوردستانی کرد و ڕایگەیاند بەشداری کۆبوونەوەیەک ناکەن خەمی خەڵکی تێدا نەبێت. لەسەر کۆبوونەوەکەی پەرلەمان شەوی ڕابردوو، بەرپرسانی پارتی وێکیەتی هەڕەشەیان لە یەکتری کردووە. با پێی زانیارەکان، پارتی بەنیاز بوو کۆبوونەوەی پەرلەمان لەگەڵ پێکاتەکان و گۆڕان بەبێ یەکێتی ئەنجام بدات، بەڵام یەکێتی ڕێگری لە وەزیرەکانی کردووە بەشداری دانیشتنەکەی پەرلەمان بکەن. زۆرینەی ئەو وەزیرانەشی لە کارنامەی کۆبوونەوەی پەرلەماندا هەبوون سەر بە یەکێتی بوون. لەو بارەیەوە زانا عەبدوڕەحمان، پەرلەمانتاری پێشوو یەکێتی، ڕایگەیاند درەنگانی شەوی ڕابردوو مەسرور بەرزانی پەیامێک بۆ وەزیرەکانی یەکێتی دەنێرێت و پێیان دەڵێت ئەوەی نەچێتە کۆبوونەوەی پەرلەمان لە ئەنجومەنی وەزیران دەردەکرێت. زانا عەبدوڕەحمان ئاماژە بەوەش دەکات دوای پەیامەکەی سەرۆکی حکومەت لاهور شێخجەنگی پەیامێک بۆ پارتی دەنێرێت و پێیان دەڵێت هەرچەندە ئەوە حکومەت نییە کە هەیە، بەڵام دەرکردنی وەزیرەکان باجی هەیە بە ئاسانی تێناپەڕێت. خۆ حکومەت لەق نییە مەسرور بارزانی کێ بوێت دەری بکات و ئەوە یاریکردنە بە ئاگر. لای خۆشیەوە نووسینگەی مەسرور بارزانی دەڵێت کۆبوونەوەکەی پەرلەمان لەسەر داوای باڤڵ تاڵەبانی دواخراوە. لە ڕوونکردنەوەکەی نووسینگەی سەرۆکی حکومەتی هەرێمدا هاتووە هەندێک هەواڵ و لێکدانەوەی ناڕاز لە میدیاکاندا بڵاو بوونەتەوە. ڕاستی بابەتەکە بەو شێوەیە کە لە میانەی پەیوەندیەکی تەلەفۆنی نێوان مەسرور بارزانی و باڤڵ تاڵەبانی ئەو کێشەیە تاوتوێ کراو باڤڵ تاڵەبانی داوای دواخستنی کۆبوونەوەی پەرلەمانی بۆ ماوەی 24 کاتژمێر کرد بەبێ هیچ مەرجێک، تاکو دەرفەت بۆ سەرکردایەتی هەردوو لا هەبێت بە تێگەیشتنێکی هاوەش بگەن. دوای دواخستنی کۆبوونەوەکەی پەرلەمانی کوردستان بۆ ڕۆژی دووشەمە، ڕێباز فایاق سەرۆکی پەرلەمانی کوردستان لە نووسراوێکدا بانگهێشتی ئەندامانی پەرلەمان بۆ کۆبوونەوەی سبەینەی پەرلەمان دەکات. با پێی بەرنامەی کاری کۆبوونەوەکەش، سبەی پەرلەمان خوێندنەوە بۆ چەند پرۆژە یاسایەک دەکات. هەروەها گفتوگۆ لەبارەی ناوچە دابڕێنراوەکان و کێشەی ناوچە سنووریەکان و کۆرۆنا و دۆخی دارایی هەرێمەوە دەکات. لە کۆتایی مانگی ڕابردوو، خولی بەهارەی پەرلەمانی کوردستان بۆ ماوەی مانگێک درێژ کرایەوە، بەڵام 26 ڕۆژە هیچ کۆبوونەوەیەک نەکراوە. با پێی پەیڕەوی ناوخۆش، پەرلەمانی کوردستان لە یەکی مانگی داهاتوو تاوەکو یەکی ئەیلول دەچێتە پشووەوە و کۆبوونەوەی ئاسایی ئەنجام نادات. دارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز، مامۆستا بەخێر، زۆر سوپاس. ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین سەرنجیە وەکو کۆمەڵی ئیسلامی لەسەر ئەو بارودۆخستێکی ئێستا پەرلەمانی کوردستان پێیدا تێپەڕ دەبێت و ئەمڕۆش بەهۆی ناکۆکی پارتی وێکیەتیەوە بۆ ماوەی 24 کاتژمێر کۆبوونەوەی پەرلەمانی کوردستان دواخرا. بەڵێ، بەناوی خوای گەورە و مەهربان، زۆر سوپاس بۆ جەنابت کاک حەکیم بۆم بانگێشتە. دیارە جارێکی تریش کێشەیەکی تر لە پەرلەمانی کوردستان و ئەڵلقەیەکی تر لە عڵلقەکانی گرفتەکانی پەرلەمان لە بەرچاوی جەماوەری کوردستان سەری هەڵدایەوە و بێڕۆڵکردنی پەرلەمان لە ئەدای مهمەی خۆی کە وەکو هەموو لای ئەگەزانین
سێ ئەرکی سەرەکی هەیە پەرلەمانن کە پێی هەڵسێ یەکێک لەوانە ئەرکی یاسادانانە کە بەداخەوە پێی هەڵنەساوە تا ئێستا بە پێی ئەو یاسایانەی کە تا ئێستا لە پەرلەمانە پەسەند کراوە کە ئەو یاسایانە کە دەریشی کردووە ئەو یاسایانە نین کە لە بەرژەوەندی خەڵکا بن لە بەرژەوەندی حیزبەکانە دەرکراون وەکو یاسای سەرۆکایەتی هەرێم وەکو یاسای تەعدیلکردنی یاسای ئەنجومەنی پارێزگاکان بۆ ئەوەی مەحافظێک لە یەکێک لە شارەکانە دان ڕێکە ئەندامی ئەنجومەنی پارێزگانیە پەرلەمان هەڵسا بەم کارە پێنج یاسایەوە بزانم تا یاسا دەریان کردووە کە بە لێکدانەوەی من و تەحلیل ئەگەر هەر کەسێ تەحلیلی بۆ بکەمانە ئەو یاسایانە نین کە خەڵک پەکی لەسەری کەوتووە گرفتی گەورە لە مڵاتە هەیە بە ئەرکی خۆی هەڵەساوم پەرلەمانە بەڕاستی خاڵێکی تر چاودێری حکومەتە کە ئەم چاودێری حکومەتە ئەتوانم بڵێم لەوەتەی قەیرانی دارایی هەڵگیراوە کە لە ساڵی 2014ەوە پەرلەمان هەڵنەساوە بە چاودێریکردنی حکومەت حکومەت ئارەزووی خۆیەتی دەست بۆ چیە با چۆن پارە سەرفەکە بودجە ئەهێنێ کە لە ساڵی 2013ەوە بودجە نەهێراوەتە پەرلەمان ئەمەش قوڕبەسەرییەکی تر کە 7 ساڵە کە کام وڵاتانە دێنی لە دنیا زۆر زۆر لە دوای دواون ئەوە پێرە بینیمان لە پەرلەمانی سۆمال حکومەتبارەی لە زۆرۆژی حکومت وەرگدەوە لەبەرەوەی حکومەتەکەی نەیتوانی ئەمنیەتی وڵاتەکە وکو پێی بپارێزی ئەمنیەتی وڵاتەکە ئێمە بێ ئەم حکومەتەی ئێمە لەسەر چەند شت متمانەی لێبسەنرێتەوە باشە چەندین بابە چەندین قەیران چەندین کێشە کە بەرەوەی ئەم میلەتەی گرتووە کە بچووکترین یان شایانی ئەوەیە ئەم حکومەتە کام گرفتیان زۆر بچووکە کە ئەمەی دوێنەی گەنجەی دوێنەی جارێکی تریش لە بەنامەکەی پێشووە لەگەڵ جەنابت لێرە گەنجێک لە ساری سێمانی خۆی کوشتبوو بوو خۆی هەڵواسی بوو بە تاوارێکە دوێنێ بەداخەوە گەنجێکی تر کە عایلیشی هەیە ناوی کاوەیە لە هەڵەبجەی شەهید بەرکەوتوی چێکیکییمیایی باڵێ بەرکەوتویجیە خۆی لە باخی گشتی هەڵەبجاخنکان وەشتێکیشی بڵاو کرۆتەوە نووسینێکی بڵاو کرۆتەوە بە دەستنووسی خۆی کە ئەڵێ من ژیانم ناوێ لەبەرەوەی ئەم ژیانەی من هیچ مانایەکی نییە هەمووی تاڵیم ناخۆشیە هیچ ئاسوەیەکیش ناوێنم لەم ژیانە بۆیە ئەم دەواازەکان بە ڕووماداخراوە کە ئێمە کە ئەوە هەڵەیە ئەو هەنگاوە نایەتی ئەو برایە خالی خۆش بێ بەڵام ئەمە تاوانەکەی لە ئەسوی ئەو حکومتەیە کە باکی نییە کە ئێستش ئێمە نازانین حکومت ئەم هەموو گەورەتی قەیران قەیرانی ئینسانە گەورەترین کێشە ئەوەیە ئینسان تەحتیم بێ لە وڵاتەکە تا ورەی نەمێنێ ئاواتی نەمێنێ ژیانی ینی ئاوات بخوازێ ژیانی خۆی دانێ ژیان لەدەست با تۆ ئەمە هەر کێشت نەبێ هەر مشکلت نەبێ هەر نەباسی کێ باسی کرد ئەم کێشەی ئەم گەنجە کێ باسی کرد کە ڕۆژانە وای لات و هەفتانە دوان و سییان و چوار و پێنج دووبارابێتەوە ئەمە حکومەتە ئەمە ئاگای لە وڵات و هاوڵاتیانی خۆی هەیە پارێزەری ژیان و کە هەموویان دروشمەکانیان ناوان و ئەما ئەم حیزبانەشی کە چوونە حکومەت و حکومەتیان دروست کرد هەموو دروشمە بریخەدارەکاریان ئەو بوو پارێزگاری بکەن لە ژیانی خەڵک لە کەرامەتی ئینسان لە موچەی خەڵک لەو هەموو دروشمانێک کە بەرز کامیان پاراست خاڵێکی سوێندەکە شەن نەبوون کە نەخێت ئەو سوێنەی کە خواردیان و دەستیاندا بۆ قورآنە کە ئەوان دڵسۆزی میلەت و خاک بن پارێزگاری لە خاک پارێزگاری خاکی و لەم خاکش ئەوە سەروەری کوا سەروەری کوا لە مهارێمە ئێمە یعنی ئێمە ئێستا خەڵک وای لاتووە ئەو ناوچانەی کە هێزەکانی وڵاتانی بێگانە هاتوونەتە ناوە ئەبێ خەڵک بڕوا لەگەڵ هێزە بێگانەکە تەعاملکە ئەبێ خەڵک خۆی بڕوا لەگەڵیانە سوڵاتەوە لە سنووری دووەکەر بە وردمان بەڵێ بەڵێ خەڵک خەڵکی گەنجێکی تر چەند کەسێکی تر کوژراون و دیا ئەو دیهاتانە هەموو لەبەر هەڕەشان یعنی خەڵکەکە خۆی ناچارە ینی ئەبێ بڕوا گفتوگۆ کا لەگەڵ هێزانە دەستیان لێپارێزن ینی بەڕاستی جێگەی داخە خاڵێکی تر کە پەرلەمان کە جەنابت پرسیارەکە لەوە بوو کە بەس پەسەکردنی بودجێە یعنی ئەم بابەتە کە بابەتێکی زۆر هەستیارە حکوومەتی عێراقی لەگەڵ ئەو هەموو قەیرانە لە ساڵی 2023 کە دوای نەمانی ڕژێمی پێشوو هیچ ساڵێک بودجێی خۆی دوانە خستووە بودجێی خۆی لە کاتی خۆیان تەمریر کردووە وتوانیوێتی لە ناخۆشتنی قەیرانە ئیشی خۆی بکە و لە پەرلەمانە بودجێی خۆی تێپەڕێنێ پەرلەمانی ئێمان بابەتە مهم نیە بەلایەوە
باشه اگر سالگانی پیشو سالگانی پیشو او بوتا نکراو چوزانم هر کیشه له کیشانه اینه پیشو باشه ال استو تبلیغ حکومت کان است تبلیغ حکومت کان بلن بو امسال پیش هاتنی 2021 بودجه سال 2021 به بنرنی مل پنما پسند کین کزه ما یوتو به پیاسه د بلمان گیده د هم سالک لمان گیده به اماده کرابه مسوده کی اماده کرابه له پرلمان نه خاصه سر کرابه لجنه مالیه له پرلمان کوردستان هر سه به اماده کاری بون دوای وی که حکومت خو پروژه خو نه لري ای ام قسیل کراوه با سو خواسی هيا بو براسی امي امر ام کوبنوي امر کا سنتان سی بوله سر دوخسنی به دیار کای کوبنو کی بله دوخسی کوبنو کای ام براسی اوش با دیار ما کوبنو کمان پی گنجاو نه بولم کاته لم توقیتا فراکسیونی کومل بای بله او فراکسیونی کومل ک بای کوتی پروسه کمان کردوا ام هست کین پرلمان بو هند کشتی سووری زیاتر کو کریته ولوی کشتی جوهری و گرفتی گوری حوالاتی امریت سر میزکانی باشه فراکسیونی کومل اسلامی دعوی کرد که سروش حکومت و جگرکی وزیری دارای بین پرلمان ام 27 میلیارد بو خلق رون کرو اما یک دو ام پاشا کو تکنای ناو چاک سازی برینی پارو قوتی خلق کنا ناو چاک سازی اما به شرح کن چون وای بو وای 121 ام 121 لججنی رمضان و اواچین ججنی قربان شش رو پیش رو اشتر ججنی قربانه باشه دو معنو در روشی بینه هر دو جشن اکتا یک معاشو در یک مچخوری امرات یک معاشی برگرتوه لدوای جشنی رمضان او دو معنو در روش یعنی هفتار روشی بسر رو یک معاشی برگرتوه بابین اما شرح کن اما مشکلی خلقه ایم الان پرلمان بیه با امکو بیتو پرلمان نبشو یعنی ململانه بیه ململانه و تصفیح حساباتی نیوان حزب کن یست پرلمان لسر پرلمان است لای کی سکه دای سر سرکی حکومت رون کدوی دا بنو سینگ کی دلای بو پندی کی تلفونی پاول طالبانی سرکی حکومت به کو دوای او توی جان کردو دوای دوای و رکو تو لسروی کی کو بنو کی بسوار ساعت اجل کړي باشا اما یعنی اب کو بنو ویا بو یعنی او بابتانی کی پیوندی به جانی خلق ویا او بابتانی کی خلق شاوری امر پرلمان به تصرخت سیل سرکا مشاکل جدی هن گرفتی نخوشی هەیە لە مڵاتە یعنی حتا مردنی او خەڵکە او هاوڵاتیانە بە نەخۆشی کۆرۆنا لە مڵاتە ئەبێ ڕوون کرێتەوە کەم تەرخەمی هەیە لە سیستمی تەندروستی ئەم مڵاتە ئەمە کێ حسابی بۆ ئەمە کردووە کێ ئەمە لێ ئەمە پەرلەمان ئەمە دیراسەکە ئەبێ وەزیری تەندروستی بانکە بزانە وەسائیلەکان و هۆکارەکانی کە پێویستە لە بەردەستا بێ بۆ وەزارەتی تەندروستی و دابین کردنی بۆ نەخۆش وەکو پێویست فەراهەمی هێناوە وە هەموو شوێنەکان بە یەکسانی بە شێوەیەکی جددی بەدەم نەخۆشەوە چێ ئەم حکومەتە ئێمە یا نەخۆشەکانی ئێستا کە تووشی کۆرۆنا بن لە سە تا 90 یاڵە بڕۆماڵەوە یعنی ئەم حکومەتە لە هیچ مەرحەلەیەکە بەدەم هاوڵاتیەوە نییە یعنی تۆ نەخۆشەکەوێ کاکە ئۆکسجینی لە کوێ بوو لە ماڵەوە وەسائلی ئەنی ئەم بابەتانە کە بابەتی زۆر جەوهەری گرنگن قوتی خەڵک مەعاشی خەڵک ژیانی خەڵک تەندروستی خەڵک ئەمانە بابەتی پەرلەمانن باشە بەس ڕەنگە بڵێن لە کارنامەی سپەی کۆبنەوەکەی پەرلەمان مەسەلەی موچەشی تێدایە کە وەزیری دارایی خۆی دێت لەگەڵ سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران و سکرتێری ئەنجومەنی وەزیران و وەزیری پلاندانیش لەسەر موچە دێن بەڵێ بڕیارەکە لایەوان نی موچە نەخێر لەبەرەوەی هەمومانە زانین ئەو بەڕێزانی جناب ناوی هێنان ئەمانە کۆمەڵی دەستگای تەنفیزین قەرارەکانی سەرووی خۆیان جێبەجێکن کە بریتیە لە سەرۆکی حکومەت و جێگرەکەی باش ئەم دوانە ئەمە هەرێمی کوردستانە ئەم وڵاتی ئێمە پێوتری هەرێمی کوردستان دوو جەناح حکومێکن جەناحێکیان پێوتری پارتی دیموکرات جەناحێکی پێوتریەکی تی نیشتیمانی سەرۆکی حکومەتەکە پارتیە کە ئیدارەی حکومەتی خۆی و سنووری خۆی لای خۆیەتی لەم لاش جێگری سەرۆکی حکومەت کە یەکێتی نیشتیمانە ئیدارەی ئەم سنووری لای ئەوە ئەم دوانە بەرپرسیارن لەم قەزەیە بە دەرەجە یەک ئەوانەی خوارەوە سکرتێری ئەنجومەنی وەزیران و مدیری مەکتەب و مۆزیری ئەمانە تەنفیزیان کردووە قەرارەکانیان تەنفیز بوو پیان وتراوەمە ڕقەمەکانە فەرموو جێبەجێکەن بەڵام ئەوەی کە گرفتە گەورەکەیە داهاتی ئەم وڵاتە چەنە کێ ئەمە ئازانێ ئەو لای ئەو بەڕێزانە نییە وەزیری دارایش پارەی بۆی هێنن لەڵێ ئەوەمان دەستکە و ئەی دێنە تۆزیەکە خۆ ئەو ئەگەیلێ نییە ئەگەیلێ نیە بوو شێوەیە داهاتە ئەساسیەکان کە حەق قسە بکا لە سەرەمەش چونکە لە ڕێی حیزبێکەوە چۆتە و مۆقیعەوە
ئەبێ حقایق بۆ خەڵک ڕوونکاتەوە. ئەگەر ئاگای لە شتەکان نییە، ئەگەر پێی ناوترێ، ئەگەر سەرچاوەکانی بۆ ئاشکرا ناکرێ، داهاتەکان ئەساسیاتەکانی لەکوێ ئەبێ بێتە گۆ قسە بکە. لە ناوکو ئەمین سنو قێدانە نیشێ لە پاڵ وەزارەتەکەیە قایمە و خشتەی بۆ هاتە خوارەوە جێبەجیکە نەخێر. بابێت قەناعەت بمبی لە تەبکە بەم خەڵکو و جەماوەەرکە وەزیری دارایی بڵێ بالفعل ئەم حکوومەتی هەرێمە پارەی دابینکردنی مەعاشی فەرمانبەرانی نییە لەبەر ئەم ئەسباب و هۆکارانە باڕوونیکاتەوە. ئەگەر معلوماتی لایە بێتە پەرلەمان ناڵەبیانی یەچێتە پەرلەمان بە ئەمە ڕوونکاتەوە بە دەلائلی مقنع خەڵک تێگەێنێ. بەڵام ئایا لایەتی؟ ئایا ئێستا هەر خۆیان نەتیجێ ئەم گفتوگۆ و حیواری کە لەگەڵ حکوومەتی عێراقیا بۆیان دروست بوو لەسەر بودجەی هەرێم چەندین نهێنی کەشف نەبوو؟ داهاتی سنوورەکان، داهاتی دەروازەکان، داهاتی نەوت، ئیتفاقی 50 ساڵی نێوانیان و حکوومەتی تورکیا، فرۆشتنی نەوت، ئایا سری چی بووە؟ نهێنی چی بووە تا ئێستا حکوومەتی هەرێم نەیتوانیوە ڕاستەوخۆ ئەم نەوتە تەسلیمی حکوومەتی ناوەندی بکە؟ سڕەکە دەرکەوت کە ئەمان بە عەقڵ و بە گرێبەستێکی 50 ساڵە فرۆشتنی ئەم نەوتەیان لە دەست خۆیانە نەهێڵاوە. بزانێ ئەمە نێنێکی بەڵێ دیارە دای بووە بۆ حکوومەتی جارێکش دەڵێمە ڕێک دەکەین و کۆبنەکانی جابین و ئیجابین و کوجیابی کو ینی ئیجابی چییە؟ ینی حکوومەتی عێراق ئەوە مانگی تەموز بودجەی حازر کرد بۆ دەستی کرۆ بە تەوزیەکردنی مانکی حوت بەڵە هی دوو مانگی تریشی لەلایەن بانکی ناوەندی عێراقیەوە بۆ حازر کراوە. یعنی بانکی ناوەندی عێراقی ئیعلانی کردووە ئەڵێ ئێمە بودجەی دوو مانگی تری فەرمانبەرانی عێراق حاضرە بە بەردەستمانە. باشە، هەر ئەو چاکسازی کازمی دەستی پێکرد کە دوای ئەوەی مودەیەکی کە ماتۆتە سەر حکوومەت لە خاڵە سنوورەکە لە موچەی نایاسایی دوو موچە، سێ موچە، چوار موچە، پێنج موچە، موچەیەک کە براوەتەوە بۆ خەڵکێک بە نایاسایی و بە ناقانونی لەبەر ئیعتیبارێکی مەذهەبی ئەوانەشی هەموو بڕی دەستی بۆ برد. خۆمان چاکسازی ئەم پیا و شخصێکە خۆی پێی هەڵسا هەر شخصێکە چواردە خاڵی سنووری کۆنتترۆل کرد باشمان ناتوانە ناتوانن ئەمە بکەن. باشەمان ناتوانن هەر ئەم ڕۆی علانیکەن بڵێن کاکە 20,000 بۆ نمونە ڕقمێک ئەمە من نازام ڕقمی دەقیق نییە بەزا بۆکو نمونەی هێنمەوە بڵێن ئەمڕۆ 20,000 موچە مابری ئەو کەسانەی کە دوو موچیان هەیە 20,000 موچەخۆری وامان نییە ئەوەندە موچەی نایاسایمان بڕی ئەوەنە بندیوارمان بڕی ناتوانن بۆ نایکەن. نەک ئەوە سەرۆکی فراکسیۆنەکان و نوێنەرەکانی یان لە حیزبەکانیان ئەڵێ ئێمە ئەوانەشی بەر ئەم یاسای چاکسازی ئەکەون و بندیوارن خۆمان قەرەبیان بۆکەی لە حیزبەوە کە حیزبیش پارەکە هەموو لە وڵاتە لە سەرۆت و زامانی ئەم وڵاتە ئاباتەوە بۆ خۆی. یعنی تو چ ئومێدیەکە دێوە چاکسازی؟ باشە، ئێستا ئێمە خەڵکی هەرێمی کوردستان ینی ومێد و گومانی باشی نەماوە بە حکوومەت وە بە پەرلەمانیش. ئێمە پێشتر باسمان کرد وتمان خەڵک خۆناغ بە خۆنا خەڵکیان بێهیوا و بێئومێد کرد لەوەی کە ئەم وڵاتە ئێمە گۆڕانکاری تیاناکرێت. بۆ نمونە یەکەمین خطوە کە حاڵەتێکی یەسی دروست کرد بێئومێدی خەڵک لای خەڵک دروست کرد ئەویش مەسلەی پرۆسەی ڕژاردن بوو. یعنی خەڵک بە گشتی جەماوەری کوردستان بە گشتی وە لە عێراقیش لە عێراقیش ئێستا و حاڵەتە هەیە. بەڵام ئێستا ئیشەکرێ بۆ ئەوەی کە ئەوورەیە بۆ خەڵکو جەماوەری عراق دروست کرێتەوە جارێکە بچێتەوە بەردەم سنوۆکەکانی دەنگدان وە بە ئیرادەوە دەنگ بە خەڵک ئەڵێ من دەنگەکانم جێی خۆی ناگرێ یا بە دەنگ گۆڕانکاری ناکرێ بە هەڵبژاردن گۆڕانکاری ناکرێ. ئەمە مەرحەلەیەک وکە ئمە زۆر باسمان کرد پێشتر پێش هەڵبژاردنەکان هاوارمان کرد وتمان جەماوەری کوردستان بە ئێمە ڕێگە نەدەین پرۆسەی هەڵبژاردن لە وڵاتەی ئێمە بێ ئەمەل و بێهیوابین لێی. یعنی وامان لێبێ لە پرۆسەی هەڵبژاردن بێ ئەمەل بین ومێدمان پێ نەمێنێ چونکە تاکە وەسیلە شارڕێگەی گۆڕانکاریەکان لێرەوەیە. بەڵام ڕوویدا بۆ ڕوویدا بەشێکی یەخی جەماوەری کوردستان خۆی تەحملی مەسوولیتەکەی بێبکە چونکە بایکۆتی پرۆسی هەڵبژاردنی کرد نەچوو. بایکۆتکردنی پرۆسی هەڵبژاردن لە وڵاتێکە سیستمی تیابێ، قانونی تیابێ، شعور بە مەسوولیتی تیابێ جێخۆیەتی بەس لە وڵاتی ناقانونیە حەزی پێکەن. ئەسڵەن ئەو دەسەڵاتدارانەی کە لە وڵاتی نایاساییە
حكم رانيا كان حازا كان خلق لسيت إيشان باش تدرى هاوار ما نكرت يعني ريجيكي زور كان زيكي كخوية دالة نزيكي تلصروا لصاحفتها وخلقنا شو دالة أما صاحب وصول كردن حزبك لسي كرسي وكرسي كان روي بوشو لبيانش كواتا استفادة يكر لو بروسية كواتا تو نك هاتي رغي لي بقري لو يكا وازا قندلي بيانيه دروازة كان زياتر بو كردن ومجال زياتر بودا وخوش شرعية تبيدا باشان خالك يتر كأو مرحلة مرحلة يتر مرحلة يوتر لبروسيل برجادن خالك بإيمال بوا ك أبي أركي كيزورة كيوتسر حزب كانوا إعلامه روشن بيرانو نوسرانو جماور جاري شي كم تمانة بروسيل برجادن داني دروس كانوا نبواتا أما قرصة مهامي كيزورة باش بس أوبوسيونش عندك لاني بوسونش كم ترخمان نبو باه يعني لو هيك خلق به اميد بير لبروسي حلب جاردن باله لان اوبوزيسيون كان او كاتب بس قال لي كثير رازقون ابو باله نا سكرم لا سر اوي لان اوبوزيسيون كان او كاتب زور هاواري انكر بلان بقناعتي من وكو بيويست خطورتي ما ترسي ام قزيان بو خلق باز ذكرت خلق كان برشاو روشنا كردو باش اما مردوده کی دوای ضربه ل خلق ل جماورکش ده ول حزب اپوزیشن کانج ده او حزب د صلاحدارای او نیت بقوت کردو ل شوی خو انا هلاین باش خطوه کی تر کاک حکیم ک اسا ک تیکو توین اوش اوه ک حکومت مصداقیتی ل دسته باش اماش مشکلی کی بسیله رسیده مصداقیتی بچیله دسته طبعا ام حکومت ک پیو تر کابینی نویم باشا دریش کراوی هش کابینه پیشوی خویتی اما کابینه نویه تشکیل کراوه یک کامل دروش مو برنامه انتخابی و برنامه حکومیان اعلان کرد و خلق که واقع کنو هموش شتگان معو با دکومت معو کردستانی بیز و عبوری بیز کردستانی بیز پاشا کود یعنی کفر جاری که دستی با ببره پاشا کودی موچه فرمان بران و پاشا نک او اوانشی پاشا کود کراوه اوشی که پاشکو تو آن رجیاری نو بو خالکو خالق بین جار جار خالق آفاقی کی بو هات باوی که ام جاره هول آداء ام حکمتا حد اگر خویشی برسی کرده بی حزب قانیشی برسی بکن نه جاری کن عالمی لد برسی بی خالق واتی گیشت خالق واتی گیشت بله مو ابو که امر رو او طبعا نازم صوت رجم حکمتا دز بکاره بله سالکو لدي حوت صالح تقريبا بيز روش زيت عفوا صالح بلا صالح وبيز روش بلا صالح وبيز روش حكمته دزبكان ام حكمته غير دروش مهندس قصيبري قدار لكاتك كخوي متماني ورغتو لبردن بلمان اسوني خو او كاتك ومال قصيبري قدار يا مخال خينو ودواي صالكش هندي قسان اعلام خنوك ام انا ما كرو دسكوتكان بلا مور جوهري قزيك هيز دسكوتي شينيه هيز دسكوتي شينيه لبروي خلق تو ناخي خلق خيونه روا سيري جيفاني خلق هو بر ججنانه باش اواز بي جوجي تر ججنه باش خلق شلون ججن بكا وسائل باري اوند بي موظفك مليون يكو 250000 موظفيه معاش بي ندراو معاش يورجر تو يق معاش لدوا ججن رمضان هو يق معاش هر فرای او که قرض کرد. صابی سویکی شن هر. لصابی سویکی شلی برای او بوله صاب هنجا. بله. شکو آواش با بلین. لصابی سویک ل موظف فقیر کانه و آنچه وارد صوبی انصاین هیه. ولا بوش صو حوص زیاده که عبی بله صاصی عبی بله صاد شن صاب هنجا روی وا. یعنی لیبرین لصابی سویک او بوله صاب هنجا. ل موفق ما بران مجبر روا. باشه. کابرا هر فرمان برای جبینی که پارکی ورگرتوه. قرضی پیش عادت ملت وایه یا سوایه که کابرا است حالیا کابرا قرض کا تا معاش داره معاشی ورگر جاری قرض کانی باته و کاتی که قرض کان تصفیه که سر که بشه درجی دهاتی پی نماو یستش ام فرمانبریم حکمتا ام کابینه نویا آواهان کردو یعنی گرفتی فرمانبرانی آواهان کردو امش یعنی خلق لروی معیشت او باشه خلق آوی بسرعت و کنات وانی ججن بکه کنم دانه پیدایشی مال و منالی دامین که با ججن اتر ام حکمت هایی که علتش لش یاراسی باشه پیانو تنو تیان جاریش که ایما دزمو مچتان آوی دستیم ببرد او بنایی چاک سازی او بنایی چاک سازی او دستیم ببرد او مچی فرمان بران بر بریم استش مجهول لای خلق من گیده تو چونه بیه چیلیه کن چنی تربر نخلق
بوی براسی خلق لمسی هستی نکرد بوی که پروژه کی پی بی ام حکمت بو چاکردنی جیان و بجوی خلق بفعلی بفعلی دا کوشی لما فی خلق کا ما فی حولاتیان کا و تضحیه با ایشی خویو با حزب کاندا لپنای خلق اما امی نبینی خلق بعمل باشه بس بو چوی کبرزو تستر لبغداد کنترول کنی خالص سنوری هه لستی گروپ لستی حزب بو چی لیره امنا کریم آدم دو خود زا باست که برو ججن درون عرفانی خلق و متخوران و تا کسب کران جیشن او بوی که اوانش کسب کنه دا بج نکری بو چی دست بو انا نبره بله او نکره یعنی لکاته که سرو حکومت خو د صلاحداري کی به زه زګری سره حکومت لري خو د صلاحتي بو چی نایکن والله کک حکیم یعنی زور واضحه اصلا او هنګاوني کاظمی له بغانه دي زور قرسترو ناراحت رته اگر امان هنګای کی چاک سازی بنیم چکه امان خو اند صلاحداري یکم لیله یعنی کومل احزاب شیعه کومل تیارات کومل میلیشیاتی مسلح یعنی اسا حشد شعبی هاوشان لگل جيش عراقيا قواتي هي دباباتي هي تياري بفرقواني هي باشا زي كي صو شصتا صو حفتا هزار شداري هي مسلح أمانة همو حزب كان عراقي وميليشيا شيعة كان همو لجير شتري أمانة وأمانة كنترولي اقتصادي ولاتو منافذي حدودي وعتباتي مقدسة وسيطرات وشتيان كردوا دي أم كسا كبناوي كاظمي وهاتو تبيشو وهاتو تو ایو چاک سازی بگاه دستی بو امانه برد سابی بو امانه نکرد یعنی مشکلی زور گوری روبه روبه للاین میلیشاکان و هرشی کشتن هرشی تحدا هرشی فراندنی قوات جیش و جتیرور و آنه شان لیه کرد بس ام پیاو لسرنگ آوکانی خوی بردوامه یعنی چاک سازی کردن مستحیل نیه قرز نیه یعنی ایستلم هریم ایما چند شده ام حکمتاتوانه چاک سازی که آفاقه یک بودلی خلق بینه ناتواني هر او دروازه سنوريانا ماشي كنتروليكا بشويكي قانوني لا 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 لجفاني شخصي وحزبي او انا دريكا او داهاتانا هيتي بشويكي منظم بقرته بو حكمت ودواي بخلق بوتري امانه بمشي وي ريخ راي وجياني خلقي بي ريخاته واوهم فساد جورا وجوريكا يعني بلي هاي بيشتوبوها مو جمجة كاني كومالغا حكومات لهر شوينيكا تو دز بري لهر مؤسساتيكي أمولاتا دز بري بيوسي وچاك سازيه باشا اما سيستم لولاتي اما سيستمي دادواري مان فاشلة سيستمي كي فاشلة چاك سازيه بي هي واني فقري بيوغي ديان قندالي وصادان قندالي تايا وايا باشا سيستمي سربازي مان جيشي منظمي كردستان كي يا مامل اس نازانيه ما اسايشه جتيرورا نازاني دي جتيرور سربكي اسايش سربكي نازاني هل يكي حتى اصلا وزارات يعني اس جتيرور سرب وزارتي داخليه نخير اسايش سرب وزارتي داخليه نخير باشا هيزي حفته هي هيزي هشته هي زيرواني هي برغريف ياكوتن هي مقواتي بوليس وقواتي بحساب بيجمركا تيجي سيستمي بيجمركا وسيستمي هیزه که این اجتماعی که امولات پارزه لیم سیستما صدان گندالیه بعد سی بو برن ای بو استاون ونیا باشه سیستمی تعلیم سیستمی تندرستی سیستمی آبوری اقتصاد نوت باشه چند ریگه هیا چند شواس هیا لا مؤسسات امولاتا که پیوسی بچاکسازی هیا که تو بده سی بو بری اما اندسی هم فکر دوه يعني كمال اشتي بسيط باسكن نه نه بتاكسازي كان انا تو نخير نه ولا اما ابي ما يبيني نم حكمته دزبو او شتاني كاساسين كشتي حياتي بوجياني خلق دسي بونابا و او انا بفن بلا ام حد اشتي لا وكي فقير كخلق شي فقير بناوي تطبيق كردني يا ساعه سروري يا ساعه بس انا ناجي بجي اكري بلا سباستك نو بريك ما نذكر مولاي برست بلا بيني راني برست نو بريك كورتو دغري ولاتي توب آرت تاکه بریکاری توری میدیایی کامل با دروس کردن و بلاو کرنوی رکلام توب آرت چون که
شیر لرژیانی همو من دا گرنجی خوی هیا من باشترین شیرم بو خزانه کم حال بجاردو همو کات شیری آلتون سابه من دالا کنم دادم بو اوی میش چیچی تالاکو ده هنرانی هبید من به شیری آتون سا که گو شیری نی درست دکم شیری آتون سا رو لجی گریجی لخزانی امده هیا صدا صد سروشتی تامی چی نایا آیا من دالکت هول اداش تیکت پی بلیت رنگ آزار بکشه به هوی خراپی دایی بکیوه استا اتوانی دایبی لمساجوی تندروز تاقیب که توا با اسودهی منالکت لطنشتکانی لاستیکین زور بخیرائی وشک ابه توا پیستی منالکت با وشکی احیله توا شویکی اسودو بیانیگی برلچالاکی پیده بخشید اسودهی منالکت لگل لمساجوی دست بی اکت ایا تا استا کشی کاربات هیا؟ بیزار بوید لکشی کمی کاربا و برانی بردوامی؟ بدوای کاربا ایچی بردوام و بیکی شوتی اچوی کم داده گرید؟ اوه فانسی پاور، سرجم و کشانی با چار سر کردوید و دانانی سیستمی سولار و ورگتنی وزل خوروه با بکر هنانی باشتری موادی استانداردی جیهانی که سرجمیان گرندی چندین سالیان لگل دایا با سرپرشتی اندازیار و استافی شار زو بازمون کارکان جیه بجیه دکرین ام سیستم اخدور لطیق چونو هیچ تیچویه چی روژانی نیا هر وحا به دوستی جنگ نسراو و جنگ لپیزبون ده پاریزید فانسی پاور با ده هاتویه چی روناکتر نو نیشان سلیمانی شقامی ماموستایان نزیک شقامی قنات تلاری جاسنا 0573-153-85-85 ام قرآن ای چالاکا حزیل چپسی کی چاکا بویانی نی لیتاکا زور تندرست و زور پاکا ام چشنوی فاریا حزیل چپسی نی نیا مینی تامی سروشتیا هیچ چپسی کوک او نیا هجوانش کری کی جوانا حزیل آهنگیرانا لی عدیل دایگ بونکی چپسی نی نی بو حال بجاردکی نینی هاوریم نالانا تامی خوش و بزیانا بونو رنگی همه جورا شو و کبار زورا بوشاری نینی تامی کی لیاد نکراو برنجیک بخون که دلنیا بن لسر چاوکی چون که تندرستی تان لهموشتی گرنگ ترا برنجی سروشتی شیمال باشترین جاری برنج لاتواوی دنیا اویش بهوی اوی لخاکی که بپیتو جوی کشه دارو برانوی شیمالی ایرانده دارویر برنجی که سروشتی او هیچ ماده که کیمیای و حافظی تیکل نیا و هیچ زیانه که با سلامتی و تندرستی و قلوی نیا بگره زوریش بسوده پیکاتو ویتامین کانی برنجی سروشتی شیمال پروتین، او، ویتامین ای، کالسیوم، اسن، مگنیسیوم، منگنیز، پوتاسیوم ویتامین B1, B2, B3, B5, B6 و تا ام برنجی کارگکن نیو خالی بید لفیتامین بلکو چلتو کو خومان کرایده کن شوازی لینانی لگل دایم با دستکوتنی برنجی سروشتی شیمال پیوندی کن با 0570-353-2627 هرکت تاقیتان کرده و خودتان بلاوی دکنه و تاک امریکاری توری میدیایی کامل با دروس کردن و بلاو کرنوی رکلام دارکتر سلاوتان لبت بینرانی برس ما وصب کریم ولای برس سر سبارت به مسئله مچا ام بیباکی که حکومت هیتی لیوز شوینی که دنیا هی نلگل عراق ریب که ولن لن لناو خو تاک سازی بکات سوی که برز بود لخال سنوری کن لناو بوی که مچای پیدا بین که خوشی بیدن کردو بله والله هی وجه که که لعجایبات کانی تری ام حکومتی ایما بله یعنی بداخوا یستا قیرانی که گوره برای چه ملاقاتی کرد تو قیران کانی زور واضح و آشکار و گوره دیارن. باش. یعنی
چن جار کوبوتو ام حکومتا لسر اوی که او پرلمان واضح بینه چونکه پرلمان استا ساب که دستمو کراوه و با اتفاقات حزبی نبه هیچ ایشی کنار رو و لبروی زورینه یک هیمنه کردو بسر هر قرارات یکا لپرلمان زورینه یک تزویر زورینه یکی تزویریش طبعا و زورینه ارزی واقعا وجودی نیه همو لایک جزانه هر دو حزب دصلا داره که خوشان چکه کبیری کشه لسر بنامه ابو جرنه که تزویر هر لسر بنامه خو یعنی لینه و تالیه ما زنین او کرسیانه چون هاتون خو من چکه زنین و دیاره اما واضحه بس لسر زو پیکنانی زورینه یک نکر لپرلمانه لنو الجانکانی پرلمانی شا وایان کردو دست یخصو تملی پرلمان بی نقاقای پرلمان پرلمان دستی لیف شو تا و کتای پیاتویش قرار و یاسایی که پیدر نکره و کوهی که بتوانه جه امیدی خلق به باشه باشه حکومت تا اصد چند گروپی قیرانی دروست کرد بو اوی که بیر کات ولوی چون ام قیرانی هرم چهار سر کرد یعنی کوا یعنی خمخوری اگه بینی ابینی شعور یک هستی اگه کهی که خلق یعنی ام حکومت ها کوتو تخوی کوبونوی که زور که لیب دانوی که دیراسه یکی زوری هیا هر فریای اواک اون ورقه بینن مچخوران بینن آده که اگه لساعت چنی لیب ببرین باشه لصاده ایتیر کوت ضرب و تقسیم میکنند بجنگه ور زیایی که بیکه بالا صاب پانزا ور زیایی که بیکه بالا صاب بیس درینه درینه اما حکم دعایت کی هریمی کلوسانی ایمه ای باش قینا که حکمت بوچی خلق خلق بجاره تو بویل مالو پالی دی بیتو حکمت مشوری همش یک مجاری تو بخوا یعنی حکمت یک بیانی از بیان منات لیک بس باش تگازان او است سیر که و من قدر گلوانیش تی نه سایل بلا تابکری. بون من خلق یک ل حیبتی جیانی خوی پیش مرگی کی دام او که که ل سالی 2014 و چنین موچه فرمان برانیم بر دو امانه. هر موچه کامل غیری پاشه که چنین بر 12 میلیارد دلار. 12 میلیارد دلاری موچه خورانی الله. باشه پیش مرگی کی فقیر 500 زاریه. جنیه نه او 2014 باولی جنیه نه او است 2020 شش ساله. کریه چیه؟ کریه کشی پی نادری. اروال لو پری شهر لعدي لعدي كاني شهر خانوي عرضي كريب بقرض وبسوال وتوزي هلا سينت ويلي كريتيرز قالوا اما الريك يعني بشوف فلوس نصر سريع روخيانا خو ما يقولش انها سينين بس مو ام اذان بو سيادي مسؤول كاني شو تلبن دو بالي بالي او خو صحة او يترك خطي السورة او كاك ابرا كاك فلانا كزبوين يبشي بلايا او شويني بارز راهو بو او انا كفقير رك او اوك مسر بني اسرائيل في غمار في المسلى الله عليه وسلم اذا سرق فيهم الضعيف اقاموا عليه الحد كاتيك خلقي فقير يعني دزيكر حد على سرج بجيكر واذا سرق فيهم الشريف تركوه او الشريفون او دارون او بان يبو كل زلبو اواك تزيكر يعني كاك هو بي بي سي بو ضروره بو شو واز يعني انه ريك يسعب ابا جي مجي اكيد بويا او سري لنا تشوني بنو اسرائيل بو او خواي جو بيغمر صلى الله عليه وسلم ام حديث ما بوينه تقول امان وك وان كان بنو اسرائيل بما تياشو بو بون بو بنو اسرائيل بسر زاويه توزيع بون شندين سال نفرتي يعني ليكرا وتياتون ايه مش خريكه بو دردارين امان بيغمر انزار میان انزار داد با خومن و دسلا داره کانمان کوانه کن که است ام امجی بجیه کین چه نفر هی لسر 20 لیتر بنزین 12 سال حکم 20 لیتر بنزین ایتر چونی بردوه لبر چی بردوه تی چون پیان زنی و حسابات یعنی گر کردوه یه سه 12 سال جوره وی هیچا چندین زلامی کشتوه تبریه و سحران طلیق نصوریت و حمایه و لبر دم محکمه لبردم داد گاکانا خلق سی طول خوی کاتو ام حکمت با کینیا هر آن پارسگاری با خوی با هیبتی خوی نکا ولی کاکا خلق هنی وایلی به پاشا گردانی باش باز دست رموچه که با چی چی لنا و خو چی لگل بغدا شتگ نکن امش هنی و کوبلی جو پی ندانه بجانی خلق شو خوان تیرن خواه انتیارو پرند دهانیش تو نمشکلی سفریان هست نمشکلی پاریان هست نمشکلی جیانیانه من علیان هم ویسورس بی آوی اخوانی ل خارج لولاتان شهری برس تیغی همویان راقی ترین سعر راقی ترین خان و راقی ترین تلویزیونش خواهد برد سعی داره کن چیش یا له هیچیان کمی نیه او کوه چوزانه خلق فقیره او کو کبرای لیویسی نازم چنلن لیویسی شانزه آزم خالکه کتونه تبردم
بارگاه که مظاهره اون کنوتیان نان منیه که اگر مردی نبرد ایش او یفتی برامسکیت خون برامسکیت خون اگه ایل دردی که خلق نیه غلوازانه چکل قاصر اگه خواه پسکیز دوره دوائی تا خلق سریان کرد با مخصالا که سریان پر را اما مشکل گوره که اوان اگه این لینی اوان به امرو چندین رایگه تعقیب کنه و با ایم خلق رزگار کنم قیرانه باش لچندین جناح و اتوانن بم خلقی بشانه کنه پیش فاصله که باسم کرد اوی شویه تو دلی خلق خوش که بلای که من شعاری چاکسازیم برس گروتو لچندین رایگه و من هولی چاکسازیم رولاته کوا کامه که شعوری پیه که خلقه من حزب ما که چی گوره چند کسی گندل درابه محکمه چند پاره گره و سنوقی گشتی چند دروازه سنوری کنترول کره للاین دولت و او کسانی گندل کار مدرار به محکمه لسراعات حزبیه او سری او هلماله او سری او هلماله قلام همون وکو خویلیه کاتو لبینی که بابت کان بشه کنو لبینی کوپانه کان یکتری لگل عراق شوی که برزوت تو کاریوی که لگل عراق رگ نکون رگل دی پنج ساله لگل ترکیه بلا مثل دو این زنیاری اوی که باز دو دکه که مصفا کازمی رازی بود 250 میلیارد دینار مانگانه بنیره ببی اوی که دهاتی نوتیان بله. لی دواب که بس نیوی خالص سنوری بو بین بمرد یک سعودی اداره عراق بله. سر پرشتی بکا بو چی لسر امش رگ نکو لسر امش رگ نکو تون که مصفا کازمی به عمل بو به هیوا بو لوی امان بتوان نوتی حریم تسلیمی بقاب کن بپی او اتفاقی که کردیوان خویان لگل دولتی ترکیه بوی هاتوت سر خالص نوریکان بو خالص نوریکان ایش اتفاق کو جناب با سکرت که اما نیوی او ده هات تسلیمی حکومت نا ودی کان بلان بر رقابی مالی خوان او عقلا اول من او پاریم نا کتو ورقاق پر کیتو بمنری خوم رقابی مالی لسنوریکان دانه بوم بو شیو او نتا امبولن 250 میلیارد لسره وجه نکتو اما نه لهم مبلغ کما و او برگی رقابی مالی شلو چله اما مرفوز بیچ کو اما نه لهم اما ضربه لسیاده هریم بو عنوانه ملکاتی که ضربه لگیرفانی ضربه لگیرفانی خویان در پارش که بداعت خوب و حرم نیه بداعت بو چند برپرسی که بو چند حزبی که و بو خویان بشی اکن و چه تقسنوخی خویان و او هیمن و دا صلاته هان بو هی و مالی و یه بو یه امس سری نگیشتن با اتفاقه که این لگل اوه اجینا ام حکمت هبه بیب هنده بابتی شه تنازولی شیلی بکا لپنای ملتی خواه عیبانیه يعني استهدى بابتي نتواياتي ودى بابت كباسك ريتو وهي ريتو بيشوا أما خلق ليت يجيشتوا يعني استا بس مشكي بو بابت نتو كانش بو مزايدة بكارنا يعني ما هو كو مزايدة مرمو استا خلقي نوچه دابرن جاو كان إلا صدا پنجاوي كي خاكيان لزدا روجانا كوج دكن كس زانا در استا پرلامان بياني كوبونيو دكا لسر روشي نوچه دابرن جاو كان حكاتي كواني كي خاكيان لزدا کس زرر گوره که آن کردیان بعضی گوره که آن دهان که معنی باوی او رفلاندو مو که کرا او بو حکمتی ناواندی هاتا و همو امنا و چانه گرتا و همو خصو جیر کیفی خوی و اصلا کرکوکیش که حکومتی هریم او کاتا رازی نیبون به هیچ جوره قواتیش عراقی بشی وکی مشترکیش بیاد با او بشی بیاد است اوان سیتریان کردو و بو بخون جاری که و تا محافظه کش محافظه کردکش اصلا انجمن کا جنرال حل کرد انجمن پاریزگا که انجمن بزرگینی کردو او جنرال حل کرد محافظه کش که به وکالت که بو حساب که بو دائمی و محافظه کی دائمی و عربه و کرکوکیج لدز درا او منطقه مصلو انا هر بو بشنگال ومنطقه او منطقه انا شو همي لدسو هر وهابو املاش ومنطقه جلال و سعدي وقانقين ومانا ابانا هم زرر يانكر بر دوام لجر مترسيان جياني شو مالي شيان سروتو سامان و دغلوداني شيان همي فوتا تيجي حكومتي هريمي كردستان چي كرد بو يان بو او همو داما و او همو مالا سلطان دوس خرماتو نتيجه او بريار سقطي ليرا درا حکومتی هرم چی بکردن؟ لبغداد شغلی که نده بقرب بکردن خالکی چی خیرخوانه بوایا؟ خالکی چی خیرخوانه بوایا؟ خواردن و آیو پیگانه لبرتی شامردن باشا؟ هی خالکا میده بیره چی؟ خالق وایلی آتو آلا که که من نتوشتم نعوه باسی کردهاتی بلا مکم من کیا جی؟ بلکانی آنو بله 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 جیانم پارز را بیه عربی پارزه فرزی پارزه ترکی پارزه ممنونم پس کردهاتی پیام فروشه چکر زورم لی خواردو استفاده می نکرد من ای کردهاتی و زوری خواهد بله او آخه خواه وان کرد باشه قینا که کردهاتی بلین چیان من تیان آگم من تیان آگم که حکیم حتاکو ام گندالیه ام فساده ام ظلمه که لو خلقه کرا که باس ما کنه او چه دابرین راو کن حتی نه چه تسرسری خواهنه ما نصیب کنه کن
حتى سؤال يعني الناس لسرسريان ظلم كان شيء تسرسريان للآن حكمتنا وانديه وبي للآن خلق جماور وبي أما شعورنا كان وهزنا كان بوي بدم خلقه وبينا وبينا بينا سر أرزي واقع زان شو باسا إخوة بيقول إيش اللي هالوال زان الأملاطة ليس لسه قيل عليه كات مزور كما بس وارو يزور كاتك بس في تاكسازي ذكرية خود ركبتن لقال بعض الزوجر خوشن بعض لو ذكر كما تسيل سر هرم وقواري هرمه بدويت اشتي وكو غندلينا وخوي وكو طالاني ما تسيل سر قواري دروس كردوا وكم دا الصلاة عدالتي بلى هيتش خوري وكو خورينا وخوينيا اما براسي خومان بدستي خومان ومن لخومان كردوا يعني كي هي لولاتي خويا برلمان بقيمتك حكمت بيد صلاتك حكمتي تجي بدز نبي حكمت باري بي نبي مؤسساتي ولاتك تقدري نبي لا خلق يعني هو غبيني مان يعني خليك ورده ورده دوائر كاني شو مؤسساتي الصحي ومؤسساتي التربوي ومؤسساتي عسكري أمانة ورده ورده همي ورده ورده لا خلق خليك قيمتي نامني أما كين كي واي لكرت يعني معقولة تو اسم مؤسسي شيء برلماني تي خلق خليك بجار دوار قالت خلق قالت قالت يا سيد بدر كومنا وكان لك بيد الله تكريش ده لما زرينهم خلق قالتت بيدك أخواني يعني تقول وليك تبيشش كردوها باشا هرمي كردستان همو ظلمان في خوش و لصال يزار و نصونا و يكوهاتو تبيشو هناسيب و بو خلق بو بارشا كانت ليه كردستان باشا أم حكمة ورده ورده لسر في خوية وستي جياني كي جوان تقديمة كا ديمقراسيتي كي جوان بيشكشي مو دنيا كا ورده ورده جياني خلقه كي برو آسو دي وخوش بزرانية با يعني نمونه يكلا لويك خلق حسودي ما في بره خلق لو روبلة أمانة توانيان أو ميجوي كباسك ري كورتي جي بينك راو خرخو خور بولنا وخويا خيانتنا وخويني هلاوة أمانة ما نهمو الروانة وما نكرت نخير أوانا ما نهمو سلمان دو جاري كتير يستا أمروشانا يستا أوا برو سي سال روين سي سال حكوم راني لهرم فشلينا باشا دوا برسيار موكو كومال إسلامي سيلا سر رخنا زور قد لحكومة لبرلمان تله سراسی پارلمان پروژتان پیشکش کرد و با خلق پرایس کرد. چیله داره و حال تند داره و کو حزبیش با کرته بس پاست کم. فراکسیونی کامل استامی سال کنن مانگه خلی پنجمی پارلمان. بیست و دو پروژه داره من پارلمانه. باش. ل ل ل لو بابتانی که مسیجیانی خلق که. بون مونه پاشکوتی موجه. باش. که کم پاشکوتی موجه بدري تو با خلق. نک عود جاری کسری الله ایوا. لو پروژه اسایا که فراکسیونی کامل دعوت یاله گیرانوی پاشکوتی مجبور فرمان بره هر نخراوت بس باشه بنشتیمانی کنی هیز چقدر کن اما بابتی کی زور جوهریه که دسالاتی حزب نایله حزب کان دستیان ابریت اول نویز چقدر کن هر باز نخراو هن اما بابتی درچو کان درچوی کم کانی زن کو کانو پیمانگا کن همو هاولاتیم بینیان چون جوابی فراکسیونی کامل دعوت حکومت او بابا تار بابا باسين بابا تو يعني حرمتي هنا لي اوان الا زانكول بيمانغا يا كم ودو موسيم بون ماندوبون لناو هزاران طلبا يا كم ودو موسيم بون امانش تقديرنا كي ما امانش تقديرنا كي نا وارش تقديرنا كا بو لبروي نايبي لبروي اويك كمسج من علاني بيسر فرشت آفرتانی بیا سر پرش و موچی آوانا که همون چندین ماه و چندین سال برای 2014 2014 چندین پروژهتر آخر پروژه فراکسیونی کامل اسلامی علی ورد که حکومت لسر ام برینی لصاب استیو که باز روش حکومت و جیگرکی وزیری دارای بیت پارلمان تو زباب خال سر دوخی کریتی ول لسر دوخی کریتی کان که اسک جبرتی ازمه نملاته یعنی اهم پروژه نیست جبر ناکری چند کریتی استفاده لیکا شکا پروژه کن نکره با خالقی فقیر و کریتی و پرسیار مزگل حکومت کرده و بلاین پرسیار بله و کاکسوران که یکی که لپلمان تر چاله کردی کاملا اسلامی و داخل آوان لگلا کرد با پی اوی که خوی بلایشی کرد ولی علامه زیکی دو صو سی یادداشتی جورا جوریا و با وزیر و پرسیار و آوانه که ولام بدري نوا و آمانه جواب کانی انتشار با خالق بلام بداخوا هیچی ولام ندراوتو همویشی هم پشگیو خستوا و ولا کانه ام پرمانر وجودیه که که وی خوان بدلیان به جوابی کی بونوس نوا اوین یعنی خرج جرا سپاس تکم دور سپاس بو رسما مستان مرسنگاری اندامی زبانی سیاسی کومال اسلامی سپاس تکم سپاس بو بینرایم رسپاس بو کارن خاطر نگرد